ئاگری و بەدەوما هاتنێکی زۆر باش هەبوو لەلایەن خەڵکەوە و بەتایبەتی مامۆستایان و مووچەخۆران و فەرمانبەران و هیوادارین ئەم خۆپیشاندان و ناڕەزاییانەی خەڵک دەسەڵات بە دەمیەوە بێ و چارەسەری گرفتەکان بکا. سەرەتای گرفتەکان و ئەو داواکاریەی کە مامۆستایان و مووچەخۆران هەیان بووە لابردنی بێ مەرجی پاشەکەوت بووە. واتە داواکاریەکە زۆر زۆر ڕوون و ڕەوانە. ئەگەر بەرپرسانی ئەم وڵاتە، بەرپرسانی هەرێمی کوردستان لە خەم ئازار و موعاناتی خەڵکان ئەم هەنگاوە بنێن و ئەم چارەسەرییە بخەنە ڕوو، چونکە گەر بیانەوێ بارودۆخی ئەم وڵاتە ئاسایی بکەنەوە، سەرەتای ئاساییکردنەوەی بارودۆخی هەرێمی کوردستان ئەو هەنگاوەیە کە ئەو ستەمەی کە سەپاندویانە بەسەر خەڵکا و پاشەکەوتی مووچە کە داهێنراوی ئەمانە ئەوە لابەرن، بێگومان ئەوە سەرەتایەکی زۆر باشە بێ بۆ گێڕانەوەی متمانە. باشە مامۆستا، لەناو ئاپۆڕای خۆپیشاندەرانەوە، لە بڵندگۆکەی ئێوەشەوە کە تەنانەت داتان ناوە، سەرۆکی حکوومەت، جێگرەکەی بە ئەندازیاری تاڵانی ناودەبرێن، ئەم دەسەڵاتە بە دەسەڵاکی دەسەڵاتێکی زۆر بە ڕاستەخۆ پێی دەڵێن دەسەڵاتێکی دز، داوای ڕووخان و ڕۆشتنی ئەم دەسەڵاتە دەکەن، واتە دروشمەکانیان زۆر بەم شێوازە زەق بووەتەوە، ئەمە خواستی ئێوەشە، واتە داواکارییەکان تەنها لە نەهێشتنی پاشەکەوتی مووچە ئێستا دەرچوون. لە ڕاستییا خەڵک بە گشتی و بە تایبەتی مووچەخۆران متمانەیان بەم دەسەڵاتە نەماوە و پێیان وایە ئەم دەسەڵاتە سەرچاوەی هەموو نەهامەتیەکانی خەڵکی کوردستانە، قەیران بە قەیران ئەسپێرن، نێتی چاکسازی و باشکردنی بژێوی و ژیانی خەڵکیان نییە. ڕاستە ئێمە سەرەتا کە هاتین داوای مووچەمان ئەکرد و ئێستاش بەردەوامین لە داواکردنی مووچە کە وەکو مافێکی سەرەتایی هەر مووچەخۆر و فەرمانبەرێکە لەم وڵاتە. بەڵام من لە تۆ ئەپرسم کاک جەلال ئێوە ڕۆژانە بە کامێرەکەتانەوە بەناو ئەم شارەیا گوزەرەکەن لەم وڵاتەیا خەڵک ئەبینن و کەم و کوڕێکان ئەبینن چی بوارێک هەیە لەم وڵاتە گرفتی نەبێ بە هاتوچۆتەوە بە تەندروستیتەوە ئێستا تەندروستی کە گرنگترین سێکتەری هەر ئیدارە و دەسەڵاتێکە لە دنیا پەکی کەوتووە. زۆر باشە بەرنامەی بەیانیتان چی بوو؟ بەرنامەی بەیانیمان دیسان لە سا لە کاتژمێر نۆی بەیانی لێرەوە دەست پێکەینەوە دادگامان هەڵبژاردووە دادگا وەکو گەورەترین دامەزراوەی ئیداری یا جێبەجێکردن لەم وڵاتە وەکو شوێنێک کە خەڵک هانای بۆ هێناوە بۆ یەم دادوەرە بەڕێزانە بێن دادگایی ئەم دەسەڵاتە دز و مافیایە بکەن کە بەرپرسن لەم هەموو قەیرانە لەم وڵاتە ڕوویاوە بێگومان بەردەوامە بین لە کاتژمێر نۆوە سپاس بۆ ئومێدەوارین ئەگەر پەیامنێرمان ئەمانە جەلال نێتی محەمەد و بۆ میوانەکەشی.